سپاسی دەستگای مرۆیی مام دەکەین هەستا وەدابینکردنی کۆمەڵی پێداویستی پزیشکی خۆپاراستن بۆ نەخۆشخانەکەمان، نەخۆشخانەی هەنای فێرکاری شێ دکتۆر هێمن، جێگەی ڕێز و تەقدیرە و دەستخۆشیان لێکەین. هیوادارین بەردەوام بن لە دابینکردنی ئەو پاریسیانەی کە پێویستە بۆ نەخۆشخانەکەمان و نەخۆشخانەکانی تریش. ئەمڕۆ بە سوپاسەوە بۆ دەستگای مرۆیی مام لەگەڵ ئیماراتی متحدە کە ژمارەیەک زۆر پێداویستی زۆر باشی تەندروستیان لە خۆپارێزیەکان دەستکێش و لە ماسک و هەروە دەبێت دەستگەیێنراوەتە نەخۆشخانەی شەیتار علی والی بەگ لەگەڵ ژمارەیەکی زۆر کیتی PCR کە لە ئێستاە زۆر پێویستە بە هیوای سەرکەوتنیان و بە هیوای ئەوەی بەدام بن لە سەپۆرتکردنی کاری تەندروستی و لە ئێستایە کە کێشەی وەکو نەخۆشی پەتای جیهانی کۆرۆنا هەیە